دکتۆر پێم خۆشە باس لە ئەو کەلوپەلانە بکەینەوانێ کە لە ناو ئارایشگاکانا بەکاریەت، زۆر جار گرفتی پێستی لێ ئەکەوێتەوانێ، گرفت لە ناو چاوا دروست ئەبێ، یاخود ئەگەر باسی بۆیی قژ بکەین ئەبینی پێستی سەرەکە تووشی جۆرێک لە سووتان و سووربوونەوە و هەستیاری ئەبێ. هۆکاری ئەمە ئەگەڕێتەوە بۆوەی کە خودی کەسەکە خۆی هەستیاری هەیە بە product ێک، یاخود ئەوە خاوەن ئارایشگاکەیە کە ئەو کەلوپەلەی بە شێوازێکی جوان پاک ڕانەگرتووە. بەڵێ ئەوە هەردوو ئەگەرەکەی هەیە، سەرەتا ئەگەری هەیە لە ئەو پێکهاتەی کە لە کە لە مادەکە کە بەکارهێنرێت، بۆ نموونە لە شامپۆیەکە، لە conditioner ێکە، لە هەر بابەتێکی جوانکاریە هەیە، ئەگەر هەیە باینێکی مادەیەکی تیاوێ کە زیانبەخش بێ بە شێوەیەکی گشتی یان بۆ زۆر کەس، و ئەگەری ئەوەش هەیە. ئەگەری دووەم ئەوەیانە کە ئەو کەسە خۆی هەستیار بێ بەرامبەر چەند ماددەیەکی تایبەت کە لەو پێکهاتەیا هەیە، یان هەندێ جار هۆکاری ئەوەیە کە پاکوخاوێنی ڕانەگیراوە، مەسەلەن لە کەسێکەوە میکرۆبێک یان شتێک نەقڵەکەین بۆ کەسێکی تر، ئەوەیان هەستیاری نییە، ئەوەیان بڵێین گواستنەوەی جۆرێکە لە میکرۆب و ئەو وردە زیندانەی کە نەقڵە بێت لە یەکێکەوە بۆ کەسێکی تر. باشە هیچ نەخۆشیەکی دیار هەیە، هیچ گرفتێکی تەندروستی دیار هەیە لە ڕێگەی ئەوانەوە کە دروست بێ، یانی ئەمە شتێکی ستاندارد بێ و ئەگەری توشبوونی هەبێ بۆ هەموو کەسێک ئەگەر کەسەکە خۆشی هەستیاری نەبێت؟ بەڵێ ئەوەی بۆ وەکو نەخۆشی ئەتوانین بیکەینە دوو بابەتەوە، ئایا ئەو کەرەستەی کە بەکاری هێنین تەنها ڕووپۆشی پێست وەرەگرێ یان لەوانەیە تۆزێ برینداربوون و ئەوانەی تیابێت، مەسەلەن بۆ نمونە ئەگەری برینداربوونی کردنی پێستی تیابێت، ئەگەر ئەگەری بریندارکردنی پێستی تیابێت و بۆ نمونە وەک دەرزیەک بەر ئەو کەسە بکەوێ ئەوە ئەو نەخۆشیە کێشەکانی زۆر گەورەترە. یەکێ لەوانە دکتۆر ڕادەگرم بۆ نمونە تاتۆکردنی برۆیە کە لە ڕێگەی گوێزانێکەوە بەکاریە و پێستەکەش تووشی ڕووشانەبێ و خوێنی لێ، یانی ئەمە ئەگەر پاک ڕانەگیرێت و بە شێوازێکی تەندروستانە مامەڵەی لەگەڵا نەکرێت چ گرفتێکی گەورە یاخود چ مەترسیەکی گەورەی لێ ئەکەوێتەوە؟ بەڵێ ئەوە ئەگەری دوو سێ نەخۆشی زۆر ئەوانەی کە لە ڕێگەی خوێنەوە وازدێنن زۆر کێشەیە بۆ لەم کاتانەی کە باس ئەکرێ، مەسەلەن نەخۆشی ئەیدز یەکێ لەوانەیە، نەخۆشی هەوکردنی جگەری ڤایرۆسی جۆری بی و سی، ئەوانە ئەگەری هەیە. لەبەر ئەوە ناڵین پاک ڕانەگیرێت تەنها ئەڵێین ئەبێ ئەو کەرەستانە disposable بێ یەک جار بەکار بهێنرێ ئەو کەسە هەر کەرەستێک کە بۆ یانی بریندار بوونی پێستی لێکەوت ئەبێ یەک جار بەکار بێن نابێ بڵێی پاکژێکمە پاکژ ناکرێتەوە ئەبێ یەک جار بەکار بهێنرێ. زۆر باشە ڕێنماییە تەندروستیەکان چین بە شێوەیەکی گشتی کە هەموو ئارایشتگایەک بە بێ جیاوازی ئەبێت ئیتر ڕەچاوی بکات، ئەبێت خۆی بای ئەوەنە هۆشیاری هەبێت کە ئەم ڕێنماییە تەندروستیانە بگرێتە بەر. ڕێنمایە تەندروستیەکان یەکەم لە هەڵبژاردنی ئەو مەوادانەی یان ئەو بەرهەمانەی کە بەکاری هێنی هەڵبژاردنی لە شوێنێکی باوەڕپێکراوە بێ، ئەبێ زانیاریی بێ دەربارەی ئەو پێکهاتانەی کە تیایەتی، تەبعەن پێکهاتەکان هەمووی لەسەر ئەنووسرێ هەرچەندە پێویست وایە لە quality control ی ئەو وڵاتەش دەرچێت و بزانن کاڵێن پێکهاتەکەی ئەوەنەی 10ی فڵانە مادەی 20%ی فڵانە مادە بزان فعلەن وایە و ئەبێ لە بڵێن کۆمپانیاکی بەرهەمهێنی تایبەت بێ کە سومعەیەکی تایبەتی هەبێ. یەکێ لەو ئەتوانن بۆ نمونە حکومەت چی بکات جگە لەوەی کە شوێنی quality control ی هەبێ بۆ ئەوانە ئەتوانێ لە کۆمپانیا شت نەکڕێت کە لە وڵاتی بەرهەمهێنا بەکار نەهێنرێت. مەسەلەن بۆ نمونە من لە فەرەنسا شتێکی فەرەنسی ئەکڕم ئەبێ ئەو بابەتە لە فەرەنسا خۆشی بەکار بهێنرێ خۆشیان ئیعترافیان پێ کردبێ. یانی تەنها شتێک نەبێت دروست کرێ و بۆ وڵاتانی دەرەوە بنێرێت. بەڵێ. ئەوە بەسیترین شتە یانی اضعف الایمان ئەوە ئەگەر جگە لەوەی ئەبێ quality control خۆی پشکنینی بۆ بکا بزانێ ئەو ڕێژانەی کە تیایەتی فعلەن بەو شێوەیە کە لە سەر بەرهەمەکە نووسراوە ئەمە لایەنێکیەتی لایەنەکەی تریشی ئەو کەسەی کە کەرەستەکان بەکارهێن جگە لە ماوادەکان بزانێ وەکو بۆ چ کەسێ چ بەرهەمێ بەکارهێنێ لایەکەوە چ کەرەستەی بەکارهێنێ ئەو کەرەستە پاکژ کراوەتەوە یان کەرەستەکان نەک بەرهەمەکان کەرەستەکان پاکژ کراونەتەوە یان نا وەک وتم ئەوانەی کە پەیوەندی بە ڕووشاندنەوە نا مەسەلەن ئەوانەی تریش پێویستە پاکژ بکرێتەوە بۆ ئەوەی کە نەخۆشیەکانی تری پێست چەندین نەخۆشی پێست هەیە لە کەسێک بۆ کەسێکی تر ئەگوازێتەوە ئەگەری هەیە ئەگەر بەو شێوە بە پاکژی نەکرێت. ڕاستە ڕەنگە ئێستا گەر خاوەن ئارایشگایەک گوێی لە بەڕێزت بێ یانی باس لەوە بکا بڵێ من ناتوانم یەک product بکڕم من چەندین product م ئەوێ زۆر جار پەنا ئەبەنە بەر ئەوەی کە بەدوای شتێکی زۆر هەرزانا ئەگەڕێت لەبەرەوەی بۆ نمونە ئەڵێت من ئەگەر foundation ێکی پێست بکڕم powder ێکی پێست بکڕم خۆ یەک دانەی لێ ناکڕم لانی کەم ئەگەر 10 دانەم پێویست بێ شتێکی هەرزانتر ئەکڕم بەڵام ئەتوانم ڕێژەیەکی زۆری. لێ بکڕم لەم حاڵەتە یانی ڕێنمایی تۆ چیە تا چەند گرنگە ئێمە بدوای quality ێکی باشا بگەڕێین بێگومان quality باشیش جاری وایە نرخەکەی هەرزان نیە بەڵام دواجار چۆن قازانجی لێ ئەکەیت؟ quality پێویست ئەوە لە ئەرکی دەوڵەتە quality control ی دابین بکات بۆ quality بۆ ئەو بەرهەمانەی کە یەتە ناو وڵاتەوە. خۆی کێشەی مەوادی جوانکاری ئەگەر ئەگەر براوردی کەین بە بە دەرمان زۆربەی دەرمانەکان بۆ نمونە پێش ئەوە پشکنینی زۆری بۆ کراوە بڵێن توێژینەوەی زۆری لەسەر کراوە ئینجا خراوەتە سەر بڵێن بەکارهێنانی مرۆڤ بەڵام جوانکارەکان کێشەکەوەیە زۆر جار ئەکرێتە بازاڕ دوای ماوەیەکی درەنگ بڵێن کاریگەریەکانی دەرەکەوێت ئینجا ئەو کاتە فڵانە بەرهەم لا ئەدرێت بەرهەمێکی ئەبێ یان ڕێژەی ئەو مادەی تیا کەم کەنەوە خراپە لەبەرئەوە ئەگەر بڵێین بەرهەمێ بێ کە تازە هاتبێتە بازاڕەوە ئەگەری زیاتر هەیە کە کە خەڵک تاقی نەکردبێتەوە و کێشەی تەندروستی تیا بێ. ڕاستە. کێشەی تەندروستی تەنها پێستیش نییە بۆ هەموو لەش و بۆ بۆ نموونە بێگومان. کێشەی پەیوەندی هەنێ مەواد هەیە ئەڵێن مەوادی مسرطنە کە تووشی شێرپەنجەمان ئەکا، هەنێ مەواد هەیە تووشی نەزۆکیمان ئەکا ئەگەر بە ڕێژەیەکی زۆر بچێتە لەشەوە، هەنێ مەواد هەیە کێشەی بۆ دەموچاو و پێست و ئانە دروست ئەکا. ڕاستە. کێشەکان زۆر زۆرن بەس ئەبێ ئیتر هەم حکومەت ئاگاداری ئەوە بێ هەم ئەو ئەو کەسانی کە لەو بوارە کارەکەن زانیاریەکیان بێ و دایمە بەدوای ئەو زانیاریان بگەڕێن کە پەیوەستە بەو بەرهەمانەی کە بەکارئەهێنن. باشە پێت وایە خەڵکی ئێمە بایی ئەوەندە هۆشیاری هەیە کاتێک سەردانی ئارایشگایەک ئەکا یانی خۆی خەمی تەندروستی خۆی بێت؟ وەڵایی هەیە بێگومان ناڵێین نییە بەڵام پێت وا نییە تا ڕادەیەک کەمترە؟ لە وردەکاری ئەو ئەو زانیاریە مەسەلەن لەوانەیە زانیاریە سەرەتایەکانی هەبێت دەربارەی کە باسم کرد بدایەت بۆ نمونە ئەوەی تاتۆکە و کە نەخۆشی هەوکردنی جگەری ڤایرۆسی ئەوانە ئەوانە زۆر کەس ئەوە ئێستا زانیاری هەیە لەوە بەڵام دەربارەی کە ئەو پێکهاتە کیمیاوانەی کە لەناو ئەو دەرمانانەیە هەیە کەم کەس هەیە ئەو زانیاریە ئەوە تەنها مەسەلەن پزیشکی دەرمانساز و ئەو کەسانی کە لەو بواری کیمیاوی ئەوانە ئیشەکەن یان کەسانی لە quality control ئیشەکەن ئەو زانیاری وردانیان هەیە پێویستە ئەو ئەرکە بسپێرین بەوان ئەوان بڕیار دەن ئەم بەرهەمانە تا چ ڕادەیەک توانین اعتماد بکەین سەری و کاریگەری لاوەکی کەمتر بێت. زۆر باشە بابەتێکی تر هەیە پێم خۆشە باسی بکەین لەگەڵ خاتوو شانیا زیاتر باسی لایەنی makeup مان کرد ینی دەرفەتەکارەوە نەبوو پێم خۆشە باسێکی عەدەسەش.